پاشان ئەفەرمێ، یا ایها الذین آمنوا، ئەی ئەو کەسانەی ئیمانتان هێناوە، لە 80 و قسوور جێگایە وا ئەفەرموێ، یا ایها الذین آمنوا، ئەبێ کە وەختێک گوێت لێ بوو یا ایها الذین آمنوا بزانی ئەم ئایەتە تایبەت بۆ تۆیە، یا ایها الذین آمنوا اطیعوا اللە و اطیعوا الرسول و اولی الامر منکم. گوێڕایەڵی و ملکەچیتان بۆ کێ بێ؟ بۆ خوای پەروەردگار بێ، بۆ پێغەمبەران، بۆ اولی الامر منکم، کاربەدەستەکان کە لە ئێوەن. دوو شتی تێدایە ئەمە، یەکەم ئیتاعەت کردن، ئیتاعەت کردنەکەش بۆ کێیە؟ بۆ ئەو کەسانەی کە لە خۆتانن، نەک ئیتاعە کردن لەسەر کابرایەکی مورتەد، حاکمێکی کافرە و مورتەدە و بمانەوێ ئێمە سەمع و تاعەی بۆ دەرببڕین، ئەوە لە ئیسلامە سەمع و تاعە نامێنێ، حەتتا ئەگەر خەلیفە بووبێ، بە ئەهلی حەل و عەقد چووبێتە سەر حوکم، بەیعەی شەرعی بۆ درابێ، بەڵام دوایی وەکو ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ لە صەحیحی موسلیما ئەفەرمێ، ثم طرأ علیه الکفر، کوفری بەسەرا هات و کافر بوو، سەمع و تاعەی هیچ بۆ دەرنابڕرێ ئەو کات. لەبەرئەوە موهیمە ئەم ئیتاعەی ڕەبت کردووە بە چیەوە، اطیعوا اللە و اطیعوا الرسول جارێکیکەی تکرار ئەکاتەوە، و اولی الامر منکم، نافەرمێ و اطیعوا اولی الامر منکم، چونکە ئیتاعەی اولی الامرەکە ئەبێ لە ئیتاعەی خوا و پێغەمبەری خواوە هاتبێ، لە تەوجیهی، لە تەعلیماتی، لە کیتاب و سوننەوە هاتبێ، هی اولی الامرەکەش ئەوجا سەمع و تاعە لەسەر شانی ئێمە واجبە. ئینجا ئەفەرمێ. فان تنازعتم فی شیء، ئەگەر ناکۆکیتان لە شتێکا بۆ دروست بوو، ئیختیلافاتتان بوو، دوای ئیختیلافەکانتان گەورەتر بوون، بوون بە نیزاعێکیش لە نێوانتانا، فردوه الی اللە والرسول، نافەرمێ فردوه الی اللە والرسول و اولی الامر منکم، چونکە حەلەکەی ئەمجارە لەوانەیە نیزاعەکە لە نێوانی ئێوە و اولی الامرەکەیا بێ. لەبەرئ بیگەڕێننەوە بۆ خوا و پێغەمبەری خوا، چونکە پێغەمبەر علیە الصلوە والسلام کە مەعسومە سوننەتی ئەویشە، ئێستا ئێمە هەر ئیختلافێکمان ببێ کە بگەڕێینەوە سەر کیتاب و سوننە بۆ ئەوەی خوای پەروەردگار هیدایەتمان بدا بۆ ڕێگایەکی باشتر. فردوه الی اللە والرسول ان کنتم تؤمنون باللە والیوم الاخر، ئەگەر باوەڕتان بە خوا و پێغەمبەری خوا هەیە و بە ڕۆژی قیامەت هەیە ئەترسن لە مەسولیەتی خۆتان، ذلک خیر و احسن تاویلا، ئەوەش باشترە، ئەوەش لێکدانەوەی ڕاستە، ئەوەش حەل کردنی موشکیلاتە بە شێوەیەکی ڕاستەقینە. بەڕاستی لێرە ئەو ئایەتە زۆر جوانە کە داوای ئەوەی کردووە حەلی ئیختیلافاتی خۆمان چۆن بکەین، حەلەکەی داناوە، باسی قیامەتیشی کردووە، بۆی هەر یەکێک لە ئێمە مەسولیەتی خۆی بگرێتە سەر شان، کە خوای گەورە ئەفەرموێ، وکلهم آتیه یوم القیامە فردا، کل امرئ بما کسب رهین، هەموو ئینسانێک گیرۆدە و پابەندی ئەو کردەوانەیە کە کردوێتی، کل نفس بما کسبت رهینە، هەموو نەفسێک چی کردووە ئەسیری داو و کۆت و زنجیری ئەو کارانەیەتی کە کردوێتی، خوای پەروەردگار لە قیامەتیشا نایکاتەوە ئیلا لەسەر ئەساسی ئەوە نەبێت تا چ ڕادەیەک پابەند بووە بە شەریعەتی خوای پەروەردگارەوە یان مستەحەقی ئەو عقوبەیە کە وەریگرتووە. فان تنازعتم، یەکەم جار ئیتاعەتی خوا بکەن، ئیتاعەتی پێغەمبەر بکەن علیە الصلوة والسلام، هەروەها ئەو سەرکردە و ئەو دەسەڵاتدارانەی کە لە خۆتانن. فان تنازعتم فی شیء فردوه الی اللە والرسول ان کنتم تؤمنون باللە والیوم الاخر ذلک خیر و احسن تاویلا، ئەوەشە خێر بۆ ئێوە، خێر بەڕاستی لەوەیا نیە کە ئینسان حەلی ئیختلافاتەکانی ببا لە شوێنێکی تر حەلی کا، بەڵکو لە قورئانا پێویستە حەلی کا، ئەوەش ئەڵێم تا چاکتر لە قورئان تێبگەین، خوای پەروەردگار ئێمەش و ئێوەش سەرکەوتوو بکا، اقول قولی هذا واستغفر اللە لی ولکم وصلی اللە علی محمد وعلی آله وصحبه وسلم تسلیما.